یانی تەمشا دەکەی دەرێ ئیشم نییە دەرێ ئیش باشە تو ئەدی کو ئەو پارەی لە چی 10000 دۆلاری دەدەی ئەو ڕێی ئێ خۆ بۆ 10000 دۆلاری ئەلێ بێ کەسابەت چ بکەی پرۆژە چ بکەی ئەتو پێ دەژی ڕۆژێ لەوانەیە 15 20 هەزاری پێ ئیش بکەی تێدەگەی دەرێم یانی بەڕای من بەڕای من یانی ڕاکردنە لە یانی لە دەکرێت دەکرێت ئەمە بەڕای تو ئەم ئەم ژە پرسیار دەکەم دەکرێت ئەمە وڵاتی خۆمان بەجێ بێنین ئێ باشە باش ئەمە دەڕۆین ئەمن دەڕۆم ئەم دەڕۆم خەڵکەکی بێگانە دێ عەرەب دێ خەڵک دێ نەخێر ئەمە کۆڵ نادەم لە وڵاتی خۆم دەمنیم و لە نیشتمانی خۆم دەمینێمەوە تێدەگەی یانی چیە خۆ ئەگە ئەمە بڕۆم ئەتوو بڕۆی ئەو بڕۆ ئەی چێ لێرە بمینێ ئەی مەڕۆ مەڕۆ هەر تا دەبی چی خۆ یانی چیە زۆر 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 ئەم خزمەت دەکەم ئەم قوربانی دەم لۆ جیلی پاش خۆم چ مشکلەیە لۆ منداڵی خۆم هیچ مشکلەیە ئەم لاواز بم هەرێم و ئەو هەرێ و ئەو بڕۆ ئەو بڕوە خلاص یانی خەڵکانش کە بێگانە دێتن یانی ئەسڵەن سەعەش خۆش دەبی لۆ ئەوە ئەو ئەو ناعەدالەتی و ئەو ستەمە بەردەوام بی. ئەگەر هەلی کار هەبایە ئەو هەموو خەڵکە ناچار نەئەبوو ڕوو لە ئەوروپا بکا من وەکو گەنجەک کە شەو و ڕۆژ ئیشەکەم یانی دوو ئیشم هەبوو ئێستا وازم لێ هێنان بەهۆی ئەوەی کە مشتەری نییە بەهۆی ئەوەی کە پارە نییە بەهۆی ئەوەی کە قەیرانی داراییە کامە حکومەت یانی کامە کامە کار کامە معاش کامە بودجە یانی نە حکومەتەک هەیە نە بودجەک هەیە ئەمن هیچ ئازادیەک نابینم ئێستا کە قسە ئەکەم لە ژیانی خۆم و لە گیانی خۆم ئەترسم پاشی دە دەقە نیو سعات دی نەنە دوو بمبەن لۆ سزنێ ینی ئازادی هیچ هیچ ئازادیەک نابینم ئەو دەستگیرکراوانەی بادینان ینی لەسەر لەسەر ئازادی بوو لەسەر موچە بوو کە خۆپیشاندانیان کردیان بە جواب هاتن گیران و ئێستاش بە چەندین تۆمەت و شتی تر لە لە سزنمانەوە و سزنیان لۆ درێژ کردنەوە. ئەم مناڵە هەر لە ویراسیەوە کێشەی مەناعەی هەیە دکتۆری شەش ساڵە من هاتوچۆی دکتۆری پێکەم دکتۆر ئاخر چوینە خەستەخانەی هیوا لە خەستەخانەی هیوای تر پاش یعنی چەند فەحسێک پێیان وتین ئەمە کێشەی مەناعەی هەیە ئەم مەناعەیش لێرە چارەسەر ناکرێت لە ئەڵمانیا ئەکرێت ئەڵێ ئەبێت تاکە حەل ئەڵمانیا ئێ منیش مەجبور هەڵساوم زۆر زۆر هەوڵم ماوە بزانم چۆن بڕۆم بزانم بە ڕەسمی بڕۆم بزانم لەلایەن حیزبەوە هیچم بۆ نەکراوە مەجبور هەڵساوم چوومە بەو ڕێیە بڕۆم وەڵا هیچ وەزعم باش نیە من شەش ساڵە بەدەست ئەو مناڵەوە بڕواکەی لەوەچێ چوار دەفتەریشم لێرە تیا سەرف کردوە ئێستەیش دوو دەفتەریشم لێرە تیا سەرف کردوە وەڵا هیچ وەزعم باش نیە ئەگەر وەزعم ئەی ئەی ئەو باشە مناڵەکەم بۆ چارەسەر کەم من ئەوروپام نایە من ناڕۆم بۆ ئەوێ بۆ خۆشیش نەڕۆشتم من بۆ کێشەی مناڵەکەم ڕۆشتمە. وەکو هەولێر تەمەشا دەکەین لە چەند ساڵانی ڕابردوو بەهۆی ئەوەی کە مەسەلەن کە خەڵکانێک ناڕازی بوون لەو دەسەڵات وایان کرد کە خەڵک زیاتر هەوڵ بداتن کۆچ بەرەو شوێنێک بکاتن کە ژیانی پارێزراو بی کە بتوانیتن ئازادانە ڕای خۆی دەربڕی لێرە لە کوردستان بە تایبەتی لە هەرێمی کوردستان خەڵکانێکمان هەیە بە تایبەتی مەسەلەن چالاکوانان کە سەرکوت دەکرێن و دەمکوت دەکرێن بۆ ئەوەی ئازادانە ڕای خۆیان دەرنەبرن بەڵێ ئێستا لە کوردستان زۆر پێویستە پێویستمان بە گەنجەکانە، پێویستمان بە ژنانە، بە تایبەتی ئەوانەی کە کۆچ دەکەن کۆچی عەقلی عەقلی دەکەن یانی چەند ئەوانەی کە کۆچ دەکەن خەڵکانێکی زیرەکن، خەڵکانێکی شەهادەدارن، زەرەرێکی زۆر زۆر گەورەیە لە بۆ هەرێمی کوردستان. لێرە لە هەرێمی کوردستان گەنجیان ئەوەندە دەمکوت کردیە، ئەوەندە ترساندیتیان، ئەوەندە چاوسۆرکردنەوە هەیە، ئۆندە لە پەنایەکان کوشتن هەیە گەنج ئومێدی بەوە نمایە لێرە بیتن ئەو ئاراستەیەی بگۆڕیتن جا خۆی هەر گەنجان خۆی نەوەی دواڕۆژن دەستکاری دواڕۆژن برێن خەریجی دواڕۆژن لێرە ئەگەر حکومەت بەرپرس پێویستی بەو گەنجانە بی بێگومان ڕێگری دەکاتن لە ڕۆیشتنیان.